بەهیوای کاتەکی خۆش لەگەڵ وانەی بیرکاری پۆلی شەشەمی بنەڕەتی لاپەڕە 148. لاپەڕە 148 ڕاهێنانی ئازاد شیکاری شیکار بکە و ساغ بکەوە. دەربارەی هاوکێشەیە. پرسیاری نۆ. پێشی ئەوەی پرسیاری نۆ شیکار بکەم بە خێرایی باسی هاوکێشە. هاوکێشە چییە؟ یەکەم شت لە هاوکێشە هێمای یەکسان گرنگترین شتە لە ناوەندەیە ئەوجا لە لای ڕاست لای ڕاستی هاوکێشە، لای چەپی هاوکێشە. هەمیشە لە لای ڕاست و لە لای چەپ یان ژمارە هەیە یان پیت هەیە کە دوایە دەبیتە ژمارە. واتە نادیارەک هەیە پیتەکە نازانین چ ژمارەیە بەڵام دەتوانین شیکار بکەین و ببینینەوە زۆر جار ئەو هاوکێشانەی ئێستا دەیانخینین یەک یەک نادیاریان هەیە نادیار واتە گۆڕاو دەتوانن ناوی لێنێ نادیار یان گۆڕاو یان پیت دەتوانین ناوی لێنێن پیت. شیکاری هاوکێشە مانای چیە؟ شیکاری هاوکێشە مانای دیتنەوەی یان دۆزینەوەی نادیارەکە. دۆزینەوەی نادیارەکە. بۆ وێنە ئەگەر ئەگەر ئەمن بنووسم دوو کۆ سێ یەکسانە بە پێنج ئەوە هاوکێشەیە. واتە لای چەپی وەکو لای ڕاست ڕاستیتی لای ڕاست وەکو لای چەپە چ چ دوو کۆ سێ چ پێنج هەر یەک شتە دوو کۆ سێش هەر دەکاتە پێنج ئەوە دەکاتە هاوکێشە ئەو لە هاوکێشەی چ دەکەین لەو کتێبەی چ کرایە پرسیارەکان کوونە یەک لە ژمارەکان سڕایتەوە. یەک لە ژمارەکان سڕایتەوە. بۆ وێنە ئەو ژمارەیە سڕایتەوە. لە جیاتی چ دانرایە؟ پیتەک دانرایە. هەر جارەک س، جارەک ل، جارەک د، هەر جارەی شتەک. بە هەوەسی خۆیان پیتەک دانرایە بەبێ ئەوەی هیچ مانای هەبی پیتەکە. هەر پیتە هێمایە. کە ئەو پیتەی دەبینی ئەوەی لەسەرە منە چیە بزانم ئەو پیتە چیە ئەمن لە خۆم دەپرسم ئایا ئەگەر ئەمن دووی کۆبکەمەوە لەگەڵ چ ژمارەک دەکاتە پێنج زوو دەبی بزانم پیتی س یەکسانە بە سێ بەخۆی زۆر زۆر ئاسانە بەڵام لەو کتێبەی چونکە دەیانەوێ بناغەک دانێن بۆ شیکاری هاوکێشە، لەبەرئەوەی بە چەند ڕێگایەک شیکاری هاوکێشەکە دەکەن کە ڕەنگە هەندێک جار ڕێگایەکە زەحمەت و سەخت دیار بی، ئەوەی ڕاستی بی لێرە تەنیا و تەنیا هەتا بتوانین بزانین ئەو پیتە چەندە چ دەکەم ئەو پێنجەی دەینم ئەو دووی لێ بڕوە واتە پێنج دووی لێ بڕوە دەزانم دەکاتە سێ زۆر زۆر ئاسانە بەڵام لە کتێبەکەی چ دەکرێ لە کتێبەکەی ئەگەر ئەوها بوو یەکەم جار ئاڵ و گۆڵ ئاڵ و گۆڕ دەکرێ واتە پیتەکە دێتە پێشەوە دێتە ئێرە دووەکەش دەیننە لای لای چەپی پیتەکە ئەوها ئاڵوگۆڕ ئەوجا یەکسانەکە دەنووسرێتەوە ئەوجا پێنجەکە دەنووسرێتەوە لە هەنگاوی دووەم پاش ئاڵوگۆڕ تەمەشا دەکرێ ئەوە دووە کەواتە ئەمن دەبی چ بکەم هەتا ئەو دووە بڕوە ئەمن دەبی کەم دووی دانێم لێرە لایەکەی دیش کەم دووی دانێم. پێنج کەم دوو ئەوجا کۆ دوو لەگەڵ کەم دوو دەڕوا پیتەکە بە تەنێ دەمینێتەوە پاشان پێنج دووی لێ بڕواسێ ئیشەکە تۆزەک تۆزەک کاتی پێدەوێ و ڕەنگە لۆ زۆر کەس ئاڵۆز دیاربی ئەوەی ڕاستی بی زۆر زۆر دەنا هاوکێشە ئاسانە هەر پرسیار لە خۆت دەکەی ئایا ئەمن چ پیتەک دانێم چ ژمارەکم دانابا لە تەنیشت کۆی بکەمەوە لەگەڵ دوو چ ژمارە کۆ بکەمەوە لەگەڵ دوو دەبیتە پێنج یەکسەر دەزانین ژمارە سێ کو زانیم ئەو پێنجەی دەینم کەم دوو بەڵام ئیدی لەو کتێبەی دەیانەوێ کۆ دوو کەم دوو پیتەکە بە تەنێ بمینێتەوە و تۆزەک هەنگاوەکان زۆرن لەبەر هەندێ ئەمنیش ناچارم بەو شێوەیەی کتابەکەی بکەم هەتا خوێندکاران بە باشی فێری ئەو ڕێیەش ببن ئێستا دەچمە لای پرسیاری ژمارە نۆ پرسیاری ژمارە نۆ لە لای ڕاست س کۆ چوار دەکاتە 12 ئەمن چ دەکەم ئەمن کەم چاری دادەنێم لە هەردوو لای هەتا پیتی س بە تەنێ بمینێتەوە کەواتە چونکە کۆ چار کەم چار دەکاتە سفر س بە تەنێ ماوە لە لایەکەجیش 12 چاری لێ بڕوا دەکاتە هەشت ئەگەر بمەوێ ساغیشی بکەمەوە ئەو دیسان هاوکێشەکەی دەنووسمەوە لە خوارێ ئەوجا لە خۆم دەپرسم یان دەپرسم ئایا ئەگەر ئەمن لە جیاتی پیتی س هەشتم دانا لە لای ڕاست تەمەشای لای چەپ جارێ هیچ ناکەم تەنیا دەینووسمەوە ئەگەر ئەمن هەشتم دانا هێمای پرسیاریش دادەنێم لەسەر یەکسانە ئایا یەکسان دەبی لای ڕاست و لای چەپ یان نا ئەوجا هەشتەکەی کە بە دەستم هینایە کۆی دەکەمەوە لەگەڵ چار لە لای ڕاستم بزانم دەکاتە 12 یان ناکاتە 12 بێگومان دەبی بکاتە 12 لە هەمان لای ڕاست نەک بکاتە 12 لە لای چەپ ئەوە لای چەپ بەخۆی 12 ئامادەیە ئەوجە کە دەبینم لای ڕاست بە تەنێ دەکاتە 12 لای چەپ هەر بەخۆی 12 بوو ئەو کات دەزانم کە ژمارە هەشت شیکارە بۆ هاوکێشەکە ئەوە لە کتابەکەی دەیانەوێ بەو جۆرەی بزانین دەنا ئەمن هەر لێرە تەمەشای هاوکێشەکەی کەم ئاسانترین ڕێ دیتنەوەی پیتی س دوازدەی دەینم چاری لێ دەردەکەم دەکاتە هەشت بەڵام دەیانەوێ بەو ڕێگا ڕوونکردنەوەی ئەمنیش لەبەر هەندێ بەو ڕێی دەکەم ئێستا دێینە لای پرسیاری نۆ تەواو بوو پرسیاری ژمارەدا 29 یەکسانە بە پیتی ساد کۆ حەڤدە 29 یەکسانە بە پیتی ساد کۆ حەڤدە ئێستا تەمەشای لای چەپ دەکەم چونکە ئەو جارەی نادیارەکە لە لای چەپە کۆ حەڤدەم هەیە کەم حەڤدەی لە هەردوو لای دادەنێم هەتا پیتەکە بە تەنێ بمینێتەوە لە لای چەپ کەم حەڤدە لای ڕاستیش هەر کەم حەڤدە دەنا تێک دەچی هاوکێشەکە ئێستا لە لای چەپ حەڤدە لەگە حەڤدەی دەڕوا پیتی ساد بە تەنێ دەمینێتەوە لای ڕاستیش 29 حەڤدەی لێ بڕوا نۆ حەفتی لێ بڕوا دوو دووش یەکی لێ بڕوا دەکاتە یەک کەواتە پیتەکە دەکاتە 12 ئەگەر بمەوێ ساغکەمەوە دەچم دوازدەی کۆ دەکەمەوە لەگەر حەڤدەی بزانم دەکاتە 29 یان نا ئەگەر کردێ 29 لای چەپ لای ڕاستیش هەر بەخۆی 29 ئەوە ڕاستە دێمە لای پرسیاری ژمارە یازدە نۆ کۆ پیتی ک یەکسانە بە 32 ئێستا ئاڵوگۆڕ ناکەم جێی نۆ پیتەکەی ناگۆڕم تەنیا دەبینم نۆ هەیە کەم نۆش دادەنێم هەتا ببنە سفر نۆ کەم نۆ کۆ پیتی ک لە لای چەپیش هەروا 32 کەم نۆ کەم نۆم لێرە دانا کەم نۆی دەبی لەو لای دانێم دەنا تێک دەچی. ئێستا نۆ لەگەڵ نۆ دەڕوا پیتەکە بە تەنێ دەمینێتەوە زۆر زۆر باشە 32 نۆی لێ بڕوا 12 نۆی لێ بڕوا سێ سێکەشم خورت کردبۆوە دوو مابووە دوو کەواتە پیتەکە یان شیکاری هاوکێشەکە دەکاتە 23 چونکە گەر بچمە لای سەرەوە 23 کۆ بکەمەوە لەگەڵ نۆی دەکاتە 32 ئەوەش تەواو بوو پرسیاری 12 پیتی ن کۆ شەش فاریزە سێ لە دە یەکسانە بە 11 فاریزە حەفت لە دە بەخۆی ئاسانترین ڕێ ئەوە بوو پیتی ن یەکسانە بە 11 فاریزە حەفت لە دە کەم شەش فاریزە سێ بەڵام لەو کتێبەی ئەوها نییە لەو کتێبەی دەبی ئەوها فێر بین ئێستا لە لای ڕاستی هاوکێشەکە پیتەکە نادیارەکە لەوێیە ژمارە شەش فاریزە سێش لەوێیە دەبی ئەمن کەم شەش فاریزە سێی لە هەردوو لای دانێم هەتا پیتەکە بە تەنیا بمینێتەوە پیتی ن چونکە شەش و سێ کەم شەش و سێ دەبیتە سفر پیتی ن بە تەنێ دەمینێتەوە لە لای دیش 11 کەم 11 فاریزە حەفت کەم شەش فاریزە سێ حەفت سێی لێ بڕوا یەکسانە بە چوار فاریزەکەی دەنووسمەوە لێرانە پیتەکان بەو بەو بە هەمان ڕەنگ بنووسم باشترە حەفت سێی لێ بڕوا چار فاریزەکە دێتە خوارێ یەک شەشی لێ بڕوا نابی 11 شەشی لێ بڕوا دەکاتە پێنج شیکاری هاوکێشەکە پێنج فاریزە چوار. بێمە لای پرسیاری ژمارە 13. چار و دوو یەکسانە بە پیتی ب کۆ یەک و سێ. وەکو خۆی دەنووسمەوە ئەوجا کەم یەک و سێی لە هەردوو لای زیاد دەکەم دادەنێم. لەبەر چ هەتا پیتەکە بە تەنیا لە لای چەپ بمینێتەوە. پیتی یەک و سێ کۆ یەک و سێ کەم یەک و سێ دەبتە سفر. پیتی ب بە تەنێ ماوە لە لای ڕاستیشم چار و دوو کەم یەک و سێ دوو سێی لێ بڕوا نابی 12 سێی لێ بڕوا نۆ فاریزە دێتە خوارێ چارەکە خورد کراوە بوو بە سێ سێ یەکی لێ بڕوا دەکاتە دوو واتە شیکاری هاوکێشەکە پیتەکە نادیارەکە دەکاتە دوو فاریزە نۆ لە دەیە بمەوێ ساغی بکەمەوە دایدەنێم لە هاوکێشەکەی سەرەوە لە جیاتی پیتی ب دوو کۆمە نۆی دادەنێم و کۆی دەکەمەوە لەگەڵ یەک کۆمە سێ بزانم دەپرسم ئایا دەکاتە چوار و دوو یان ناکاتە چوار و دوو ئەگەر زانیم کردیە چوار و دوو ئەوە هاوکێشەکەم هاوسەنگە شیکارەکەم ڕاستە. پرسیاری 13 تەواو بوو دەچمە لای پرسیاری چاردە چاردە فاریزە نۆ یەکسانە بە 12 فاریزە پێنج کۆ پیتی س ئەو جارەی لە لای پیتی س لە دەستی چەپ 12 و پێنج هەیە دەبی ئەمن کەم 12 و پێنجی دانێم هەتا ببیتە سفر ناچارم لە لای ڕاستیش کەم 12 و پێنجی دانێم ئەوجا لە لای چەپ تەنیا ماوە پیتی س لە لای ڕاستیش ئێستە دەبی چاردە و نۆ کەم 12 و پێنج نۆ پێنجی لێ بڕوا چوار فاریزە دێتە خوارێ چار دووی لێ بڕوا دوو یەک یەکی لێ بڕوا سفر واتە شیکاری هاوکێشەکە پیتەکە دەکاتە دوو فاریزە چوار. بچمە لای پرسیاری ژمارە 15 پیتی م کۆ نۆ یەک بەسەر چوار دەبی بکاتە هەژدە لە خۆم دەپرسم ئایا ئەمن چ ژمارەک کۆ بکەمەوە لەگەڵ نۆ و یەک بەسەر چوار دەبیتە هەژدە ئاسانترین ڕێ ئەوەیە کە ئەمن نۆ یەک بەسەر چواری. کەم نۆیەک بەسەر چار بنووسم لە هەردوو لای هاوکێشەکە لە لای ڕاست و لە لای چەپ هەمان ژمارە ئەوجا لە لای ڕاست ئەو دوو ژمارەیە هەردووکیان دەبنە سفر تەنیا پیتی م دەمینێتەوە لە لای چەپیش ئێستا دەبی ئەمن بزانم کو ژمارەیەکی تەواو ژمارەیەکی کەرتەکی تێکەڵاوی لێ بڕوا کو چارەسەر دەکەم زۆر زۆر ئاسانە. ئەو نۆیە وا دەگرم یەکەکی زیاد دەکەم لۆ نۆیەکە وەکو ئەوەی نۆیەکە دەبی ئەوجە دەپرسم ئایا 18 دەی لێ بڕوا چەند دەمینێتەوە 18 دەی لێ بڕوا دەمینێتەوە هەشتی تەواو دەنووسم پاشان دەچمە لای کەرتەکە یەک بەسەر چار هەمیشە هەمیشە کەرتەچیش دەنووسم لە تەنشت هەشتەکەی ئەوجا چارەکەی کەرتەکەی دەینم کەمی دەکەمەوە ژێرەی کەرتەکەی کەم سەرەی کەرتەکەی واتە چار یەکی لێ بڕوا دەبیتە سێ لە سەرەوە دەنووسم لە خوارێش چارەکەی خۆ دەنووسمەوە. ئێستا پیتی م کردیە هەشت و سێ بەسەر چوار ئەگەر هاتوو هەشت و سێ بەسەر چارم کۆ کردەوە لەگەڵ نۆ و یەک بەسەر چوار دەبیتە 18 کەواتە شیکاری هاوکێشەکە هەشت و سێ بەسەر چار پرسیاری پازدەش تەواو بوو پرسیاری 16 لە لای ڕاست 16 هەیە لە لای چەپ سێی تەواو و دوو بەسەر پێنج کۆپیتی س ئەمن چ دەکەم لە هەردوولا دەبی سێی ژمارەی تەواو و دوو بەسەر پێنجی بە لێ کەم کەمەوە بۆی زیاد کەم واتە کەم کەمەوە بە کەم بنووسم لە هەردوو لای هاوکێشەکەم لە لای چەپ سێ ژمارەی تەواو دوو بەسەر پێنج لەگەڵ یەک دەڕۆن دەبنە سفر تەنیا پیتەکە دەمینێتەوە ئەو دوو ژمارە دەبنە سفر یەک بە کەمە یەک بە کۆیە هیچ نامینێتەوە تەنیا پیتی س لە لای چەپ ئێستا ئەمن 16 ژمارەی تەواوە کو سێ و دوو لەسەر پێنجی لێ دەرکەم بە ئاسانترین ڕێ چ دەکەم وەکو ئەوەی وایە ئەو سێ ژمارەی تەواوەی دەکەمە چار یەکی لۆ زیاد دەکەم 16 چاری لێ بڕوا چار بڕوا لە 16 چەند دەمینێتەوە ئەگەر ئەوە سێ چار بوو دەمینێتەوە 12 16 چاری لێ شەش چاری لێ بڕوا دوو یەکیش دەمینێتەوە دەمینێتەوە 12 پاشان چ دەکەم کەرتەکەی کو بنووسم چونکە کەرتی لەگەڵە پێنجەکەی دەینم کە لە ژێرەیە ژێرە کەم سەرە ئەو ژێرە کەم سەرە پێنج کەم دوو دەبیتە سێ لە خوارەکەش هەمیشە ژێرەکە چییە ئەوی دەنووسمەوە بەو شێوەی پیتی س کردیە 12 ژمارەی تەواو دوازدەی تەواو و سێ بەسەر پێنج. بێمە لای پرسیاری 17 لە لای چەپ لە لای ڕاست ببورن 12 لە لای چەپ ئەو جارەی پیتەکم هەیە بەڵام ژمارە دوو ژمارەشم هەیە هیچ کێشە نیە دەتوانم دوو ژمارەکان بکەمە یەک ژمارە دەتوانم نەیان کەمە یەک ژمارە بزانم ئەم لێرە کوم کرد یەک لە ژمارەکانیش نێگەتیڤە کەمە سالبە بەڵام ئەویش کێشە نییە چ دەکەم پێش هەموو شتەکی هێما یەکسان دەنووسمەوە پیتەکەی دەنووسمەوە ئەوجا ئەوها دایدەنێم ئێستا دوو ژمارەم هەیە هەرچەندە ژمارەکەی دیکە نەنووسرایە لەسەری پۆزیتیڤە یان کۆیە بەڵام ئەمن کۆی دادەنێم هەتا بتوانم ئەو دوو ژمارانە کەم چارەکە و کۆسەیەکەی لەگەڵ یەک تاوتوێ بکەم وەکو ئەوەی وایە دوو ژمارەم هەیە یەکیان نێگەتیڤە یەکیان پۆزیتیڤە. واتە ژمارەکان لێک دەردەکەم، هێمای ژمارە گەورەکە دادەنێم. ژمارە گەورەکەش چارە واتە ژمارەکەی ئێستا بەدەستم دێ سالبە، نێگەتیڤە. کۆیەکەی وەکو خۆی دێنمە خوارێ، کەم چار و کۆ سێ دەبیتە یەک لێکیان دەردەکەم، بەڵام کەمە یەکەکە نێگەتیڤە. لایەکەدیش بە خۆم هەر دوازدەم هەبوو جارێ ئەمن هیچم نەکردیا تەنیا دوو ژمارەم هەبوو لە لای چەپ کردمە یەک ژمارە هەتا وەکو هاوکێشەکانی دی لێبێ ئاسان بی ئێستا ئەگەر ئەمن زۆر زۆر ئاسانە ئەوە لە خۆم بپرسم ئایا پیتەکم هەیە یەکی ئەو پیتە یەکەکی لێ بڕوە یەکە چلە بڕ لە لای دەمێنێتەوە 12 ئایا چ ژمارەک کەم یەک دەبیتە 12 زۆر ئاسانە بێگومان یەکسەر دەزانم ژمارە سێزدە بەڵام بەڕێی کتێبەکەی چا دەکەم چ دەکەم ڕێی کتێبەکەی ئەمن کەم یەکی دەکەم وەکو پێشترێ کۆیەکمان هەیە بەڵام هەمان هەمان ژمارەی دەنووسمەوە بە سالبە ئێستا لە لای چەپ کۆ کەم یەک و کەم کەم یەک دەبنە سفر وەکو وەکو پێشتر هیچ هیچ کێشەیەک نییە دەبنە سفر تەنیا پیتەکە دەمینێتەوە لە لای چەپ چی لێ دێ؟ دوو کەمم لە تەنشت یەکە وەکو ئەوەیە دوو ژمارەم هەبی یەکەکیان نێگەتیڤ بی یەکیشیان پۆزیتیڤ بی چیان لێ دێتن؟ وەکو ئەوەی وایە کەم و کەم ببیتە کۆ وەکو ئەوەی وایە 12 کۆ یەک دەکاتە چ دەکاتە پیتی د کەواتە پیتی د دەکاتە 13 ئەوە تۆزەک ئاسان نییە بەڵام لەبەرەوەی کتێبەکە دەیانەوێ بەو شێوەی فێربین دەنا هەر لە سەرەوە لێرە پێشی ئەوەی ئەو هەموو شتانە بکەین دەمانتوانی یەکسەر بزانین ژمارەکە چییە ئەگەر لێرە ئەوها بوو هاوکێشەکە پیتەکم هەیە ژمارە دوو ژمارەشم هەیە سێ ژمارەم هەیە لە لای ڕاست 12 لە لای چەپیش ژمارە چار بە سالب ژمارە سێ بە موجب کەواتە دەکاتە چ دەکاتە پیتی د کەم یەک هەر وەکو ئەوەی وایە لێرەش 12 هەیە ئایا ئەمن چ ژمارەک یەکی لێ بڕوا هێشتا دەمینێتەوە 12 یەکسەر دەزانم ئەو ژمارەیە د دەبی 13 بی چونکە 13 کە یەکی لێ ڕۆیشت دەمینێتەوە 12 بەڵام چونکە لە کتابەکەی دەیانەوێ بە شێوەیەکی تۆزەک ئاڵۆزتر شیکارکەن ئاڵۆز دەبی زۆر زۆر ئاسان نایەتە پێش چاوان. ئێستا بچمە لای تەواو بووم لەو پرسیارانە بچمە لای پرسیاری هەژدە ئەگەر هاتوو سالار 221 پارچەی دۆمینەی کەڵەکە کرد، پێویستە چەند پارچەی دیکە یان چەند پارچەی تر لەسەر یەک کەڵەکە بکا بۆ ئەوەی بگاتە ژمارەی پێوانەی جیهانی. لە وانەی ڕابردوو لە یەک لە پرسیارەکان ژمارەی پێوانەی جیهانی 555 پارچەیە. لەبەرئەوەی هاوکێشەکم دروست کرد نووسیم پارچەکان ئەگەر کۆیان بکەمەوە ئەوەی مایە چەند زیاتر دەبی کەڵەکە بکا سالار 221 دەکاتە 555 لێرەش زۆر ئاسانە لە لای ڕاستم ژمارەکم هەیە نامەوێ ئەو ژمارە بمینێ 221 لەبەر هەندێ کەم 221 دەکەم لە لای چەپیش دەبی هەمان شتی بکەم ئەوجە لە لای ڕاست تەنیا هەمووی دەڕوا دەبیتە سفر 221 تەنیا. پیتەکە دەمینێتەوە لە لای چەپیش پێنج یەکی لێ بڕوا چار پێنج دووی لێ بڕوا سێ پێنج دووی لێ بڕوا سێ واتە سالار 334 پارچەی مایە بگاتە ژمارەی پێوانەی جیهانی. ئێستا دێمە لای پرسیاری ئەندازە، پرسیاری 19 چێوەی سێگۆشەی بەرامبەر 29 سانتیمەتر درێژی لایە نەزانراوەکە بدۆزەوە. گەر تەماشای ئەو سێگۆشەی کەم، سێ لای هەیە، یەکەکیان دە سانتیمە، ئەوی دیکە 12 سانتیمەترە، ئەو لایەش کە نەزاندرایە کە نازانین چەندە دەبی ببینینەوە. بەڵام دەزانین بە هەر سێ لای چێوە واتە چێوە واتە هەمیشە سەرجەمی هەر سێ لایەکە. واتە کۆکردنەوەی هەر سێ لایەکە دەبیتە 29. باشە ئەگەرە من هەر سێ لای بەیەکەوە دەزانم 29 یە ئەو لایەش دەزانم دەیە ئەو لایە دەزانم دوازدەیە زۆر ئاسان ئەوەی ببینمەوە بەبێ لا بەبێ هاوکێشەش چ دەکەم 29 دەی لێ بڕوا جارێ ئەوە دەکاتە چەند ئەگەر 29 هینا دەم لێ دەرکرد دەکاتە 19 ئەوە باشە دوازدەشی لێ دەرکەم ئێرە هەتە بزانم ئێرە چەندە ئەو لایەی نەزاندرا دوازدەشی لێ بڕوا نۆزدە دیسان دوازدەش لە نۆزدەی بڕوا چەند دەمینێتەوە دەمینێتەوە حەفت واتە یەکسەر دەزانم دەبی ئێرە حەفت بی ببور ئێرە دەبی حەفت بی چونکە حەفت کۆی بکەمەوە لەگەڵ دا دەبتە حەڤدە کۆی بکەمەوە لەگەڵ دوازدە دەبیتە 29 دەبیتە چێوەکە بەڵام بە شێوەی هاوکێشە کو چای دەکەین دە 12 ئەو لایەی نەزاندراوە ناوی لێ دەنێم پیتی ل ئەوجە چ دەکەم چێوەی سێگۆشە دەکاتە سەرجەمی لایەکانی ئەوجا 29 ی دەنووسم لە لایەک بە تەنێ دەکاتە واتە یەکسانە بە ژمارە دە کۆی دەکەمەوە لەگەڵ 12 کۆی دەکەمەوە لەگەڵ ژمارە لەگەڵ پیتی لێ ئەوجە پاشان چ دەکەم 29 ەکەی دەبی دیسان بنووسمەوە دەتوانم ئێستا دە و دوازدەکەی کۆکەمەوە هەتا ئاسان بی یەک ژمارەم هەبی نەک دوو ژمارەم هەبی کاتە دەکا 22 ئەوجە کۆی دەکەمەوە لەگەڵ پیتی لێ ئێستا هاوکێشەکە وەکو هاوکێشەکانی دیکەی لێ هاتیە لە خۆشم دەتوانم بپرسم چ ژمارەک لە لای چەپ کۆبکەمەوە لەگەڵ 22 دەبیتە 29 بێگومان ژمارە حەفت پێی ناوێ دیسان کەم 22 و ئەو شتانە ئیدی فێر بووین کو هاوکێشەکان شیتەڵ دەکەین وابزانم لێرە خوێندکاری ژیر هەرچەندە زۆر پرسیار مایە بەڵام ئەو پرسیارانەی مایە دەتوانم هەڵیان بگرم بۆ وانەی داهاتوو و لێرە بێمە کۆتایی ئەو وانەیە هەتا وانەی داهاتوو هەر بژین.